pam, take it now. ام کاتو بار سر چاو کم بخیر بین خود تو بارکت بناسی نیم سپاس تکم با بینران بله من ما مصطفی عادل حمد سعید موسا ما مصطفی سرود و موزیک لقطاب خانی سر چناری بن رتی ما مصطفی جان ابینین لم کشوها گرما ک ورزی هاینا لقل امنا لب رزانه کرکی کل قناغی کی جازان لخن تنگی بن رتی سر چنار بابزن ام خلی برستان کردو تو اگر بکرتی باسیم خلی بکیم سپاس تکم ک خلی موسیقی بله باشه ئێمە چەند ساڵێکە ئێمە هەوڵێن بەڕاستی خۆم وەکو مامۆسای مۆزیک و سرود و مۆسیقا لە کاتی وانەکانە لە کاتی دەوامی ڕەسمیە گرنگیکی تەواومەناوە بە دەرسی سرود و مۆسیقا بە تایبەتی بەس خۆتەزانی لە کاتی وانەوتنەوە مەجالی ئەومان نێ مناڵ فێری مۆسیقا بکەین ئیتر هەنێک خەیاڵمان بۆ چووکە خولێکی مۆسیقا بکەینەوە هاوین بۆی مناڵەکان ینی سوود وەرگن لەو خولە و ئەوە بوو بە سەرپەرشتی مامۆسا کەمال بەڕێوەبەری پەروەردەی ڕۆژئاوا و بە چاودێری چالاکی قوتابخانەکان بە تایبەتی مامۆستای زانای مەحموی هەژار و مامۆستا برایم و مامۆستا ناوی ئەویانم لێ یاد چووە ئەوانە بە سەرپەرشتی ئەوانە مخولەمان کردەوە ئیتراوە بەردەوامین هەفتەی سێ ڕۆژ لێرە دەوامەکەین شەمان و سێشەمان و پێنجشەمان پێم بڵێ تاکەی بەردەوام ئەبێ و ماوەی چەنێکە بەردەوام ئەم خولانی عەدەدی ڕۆژەکانی چەنێکە وایە ئایا تۆ خۆت بەڕێز لە خوێندنگەی سەرچنار مامۆستای ئەم خوێندنگەیشم ئایا هەمان خوێندکارن یە خوێندکاری دەرەوەی بخوێندنگەی سەرچنارە خولەکەمان وا کردوەوە کە بەردەوام بین نەکو هەر بۆ هاوینەکە بێت ئێمە ئەم خولە ینی ئەیشیکەین بە گرروپێکی مۆزیک ینی تیپێکی مۆسیقای مناڵان بەشداری بکەین تر لە فیستیڤاڵەکانە لەو بە پێی توانە لەو شتانی کە یەتە پێشەوە مناسبە و ئەو بۆنەکان
روژەکانی شوتم شەمە و سێشەمە و پێنجشەمانە ئەمجا ببوونی بە نسبەت ئەو قوتابیانی کە قوتابخانەی خۆشمانێن و هیچ دەرەوەشی مەکتەبیش هەچ قوتابی بێت ئێمە مقابلەیەکی ەکەین پێشوەخت مقابلەیەکی خۆمان نەزانین مقابلەیەکی گوێی مۆسیقی پێڵێن ئەیکەین ئەگەر گوێی مۆسیقی بوویتر ئێمە ئیهتیمامی پێین وەرێگرین ئەگەر مۆسیقی نەبوویتر ئیزنێن ئێمە چونکە لەو بوارە سەرکەوتوو نابێ بەڕاستی بێگومان چی ئەڵێ لەوەی کە ئەرکی مامۆستا تۆ لە کاتی داوامی فەرمیە کە وەرزی خوێندنە و ئێستاش کە وەرزی پشی مامۆستایە بەم هاوینە گەرمەش خۆمان نەزانی ئەم چەند ڕۆژە پلەیەکی گەرمە زۆر زۆر گەرمە لەگەڵم خوێندکارانە خولێکی مۆسیقی ئەڵێیتەوە ئەمە بەدەل لە بوارە پەروەردەیەکی خۆت کە ئەرکێکی سەرشانتە وەکو مامۆستا و وەکو ویژدانی خۆت ئەمەرکە پەروەردەیە جێبەجێیەکی چی بە مامۆستا ئەڵێ چی بە ئەرکی مامۆستا ئەڵێ وەڵای مامۆستا لای من وشەیەکی پیرۆزە یانی خۆی مامۆستا هەر پیرۆزیش بووە مامۆستا بێ بەپێی توانای خۆی هەوڵ بای بەڕاستی ئێستا ئەم شێوەی ئێستای بینی بەداخەوە یانی هەنێ مامۆستا زۆر کەم تەرخەمە یانی مامۆستا بێ جددی بێت لە ئیشەکەی خۆیان بەڕاستی هەوڵ بات مناڵ پێ بگەێنێت منم هاتوومەتەوە بەم هاوینە ئەو مناڵانەش ئازێتیان کێشا و زۆر سپاسی دایک و باوک شیانەکەم هەروە زۆر سپاسی ئیدارەی قوتابخانەکەشەکەم بەڕاستی یانی ڕێگر نەبوونداوی هەرچێکم کردووە لە کاتی داوامە لە کاتی پشووە جێبەجێیان کردووە کوستافی بەڕێوبەر و یاری دەدەرەکانی دایک و باوکانی ژانی ئەم قوتابیانە ئێمە لە هەچ کاتێک هاوێت تەلەفۆنیان بۆ بکەم یەکسەرێنەوە حازرە بن لێرەش نەبێ خولەکەش نەبوو بێت چەند جار پێویستیمان بە مناڵ بووە بۆ بەشداریکردمان لەم لاو لەولا بەپی بەبوونەی مناسبات و شتەوە ینی بە تەلەفۆنی مناڵەکان هاتوونەتەوە ینی سیقەیەکمان هەبوو لە بینی ئێمە و دایک و باوکی مناڵە جا بۆیە ئێمە ئێستا بۆیە من بە گرنگیەوە ینی ئەم خولەم کردوێتەوە خۆتان نەزانن مامۆستای مۆزیک لە قوتابخانەکانە زۆر کەمە یانی بەشی ئەوە ناکە هەموو قوتابخانەیەک مامۆستاییکیە بێت ئێمە هەوڵێن ئەو قوتابیانی کە لێرەن لە پێشەوە سرودەکانیان پێ بڵێن وەلەو بە شێوەیەکی زانستی ئێمە فێری مۆسیقای نۆتەیانەکەین لەگەڵ ئەوەش هەنێ سرودیان پێڵێن بۆی کە چوونەوە قوتابخانەکانی خۆیان بتوانن بەتەنیا سرودەکان لێبن لە گۆڕەپانەکە و لە کاتی ئاڵاهەڵکردنە ئێمە هەدفەکەمان ئەوەیە بە زۆری ئەم خولەش بەردەوام بێوکوتم بەردەوامە بێ ئەمیر بە گرروپێکی مۆزیک چکێستا تەلەبی تایە مناڵە تەلەبەشی تایە لە 4-5 عدادی و علمیەتە بەڵێ وەڵای ماوەی کشە لە 15-16 بەڕسمی ئێرەمان کردوەوەی تر بە هەوڵ و ماندووبوونی خۆم و قوتابیەکانیش گۆڕایەڵی ئەوانیش گەشتنێتە و ئاستەیانی ئێستا ئاستێکی باشن ینی وانەی مۆسیقا لایەن خۆشەویست بووە بەڕێز دەباسە کە لێرەشەوە گرنگە سواسی دایکان و باوکانیش بکەین کە لە غێری پشووی بەڵام پشووی خوێندکارەکان خۆشیان کە یان هێنێ بۆ ئەوەی کە لە خولێکی مۆسیقایە باسی پێداویستی کرد و بەڕێز خۆش سواسی بەڕێوەبەری خوێندنگە کەشە کرد ئایا ئەو ئامێری مۆسیکانە بابزانی دابینکردنی ئەرکی سەرشانی خۆتان یان دایک و باوکی مناڵەکان یاخۆت خوێندنگەکەی کێ دابینی کردووە بەڵێ وەڵا ئالەتە مۆسیقیەکان خۆیان هێناوێنە خۆیان هەرچ کەسە و چکە بێ ئالەتی مۆسیقا بێ و قوتابی پێ بێت چکە لە ماڵەوە ئێمە وەکو پێم وتیت لە ماڵەوە پرۆڤیان هەیە پرۆڤا ئەکەن ئێمە لێرە کە دەرسیانەیە خۆت پێم وتی وتم شەمان سێشەمان پێنجشەمان ئەو ڕۆژان لە ماڵەوە بنەبێ پرۆڤ بکەن من ئەوانیان دەرسێمێکە کە فریانەکەون ئەبێ هەمیشە لە هەوڵدا نابن چکە من نامێ بەڕاستی کە قوتابیەتە ئێرە بۆ فێربوون نەبێ کە ڕۆژتە دەرەوە یانی شتەیە فێربوو بێت نەکو بەس کات بەسەر بەرێ و بێتە ئێرە بۆ خۆشی خۆی و بۆ ئەملاولا سواری پاس بێ بڕاتەوە چەق لە لێیان و بەداخەوە کە هەنێ خول لە شارەکە کراوەتەوە ئەوە هیە بەپێی خولی مۆسیقای ئەم شاری سلێمانی بێت ئەوایە هەموو کەس ئێستا مۆسیقی وایە بەس بەوەش نییە ئەوە تا ئەژی بینی یانی مۆسیقی زۆر زۆر کەمە یانی من کارێ ناکەم کە من ئەمێ بە تەواوی گرنگی بە مناڵ بم ئەمجا ئیدارەش وەکو پێم وتی یانی بە هیچ شێوەیە ڕێگر نەبووە لێمان لە هەچ کاتێک بووێ لە هیچ مناسبەیەک بوو بێ ئیدارە بەڕاستی پشتگیری منیان کردووە ئەمجا ئەو ئالەتەکانیش هەر مناڵ خۆی کەڕوێتی پێمانوتون ئیتر کەڕویانە پرسیم لە بەڕێزەوە بێ باسی خولەکەت کرد و بەردەوامیشە و ئەمە هەوڵەیە چێت لە ناوەندی خوێندنەکە ئەو خوێندکارە چێت لە دەرەوەی ناوەندی خوێندنەکە یەکی بە تیپێک ئەگەر ئێستا بینەرێک یاخود گۆگرێک ئەوە سەیری شاشەی تیڤیەکە بکە ئەگەی لەم ڕیپۆرتاژی ئێمە بێکەم چاپێکردنی ئێمە بێکەڵ بەڕێستا ئایا ئەم خولەوەکو کراوە کراوەی ئەگەر خوێندکارە یاخود قوتابی حەزی لێ بوو بێت بەشداری بکە و پەیوەندی بێ بکە یاخودتر لێرەیە کە لە 15-16 کردووتەوە ئەیوەستین و کە زۆر ناگری بەسەم تیپە دروست دەکەی چکە و پرسیارە ئێستا بێگومانم لای بینەر دروستە بێ بەڵێ ئەم خولە ئێمە کراوەیە هەموو کاتێتوانین ینی فێرخواز وەرگرین ئەو قوتابی کێت ئیتر بەپێی تەمەنیش ئەگەر تەمەنەکەی تا ڕادەیەک ئێستا ئمەوتمان تا 5 علمیمان هەیە قوتابی بەس قوتابی خۆم بووە لە ئیبتدایە تا 6 سەرەتایی هەر لای خۆم بووە
لهاوی نکانه هنی جار هنام تو بذو کو رسمی نه امسال بشویی که رسمی ک پرورده و چالکی کتاب خانه کان آگادان بش بشویی که رسمی ام خلما کل تو سال کانی که هر او بو طلبم اینای او هفته جاریه یعنی مانی دو جار است او طلبانه یه نو است خلکش منو کو جناب فرمود هر کراوی یعنی هز فرخوازی که توانی بیه تو دوای مقابلی کی بسیطی او بزن جوی موسیقی فری موسیقی آبیت دوای اوری گرین ویتر وانی اینه من شتێکم نەما گەر بەڕێز شتێکم مابێتو شتێک بە خوێندکارەکانە بڵێم سوپاس دەکەم بێگومان دەستخۆشی لێکەین وەک بینیمان لە وێنەکانە کە چەند ئەرکومان دوبوونە کێشی لەگەڵ خوێندکار و قوتابیەکانە زۆر سوپاس ئێمە دووبارە ڕێز و سوپاسمان هەیە بۆ ئێوە ئەرکتان کێشاوە کە هاتوون زۆر زۆرمان پێخۆش بکە بەسەرتان کردوینەتەوە زۆر سوپاسدانەکەم سەرکەوتوو بن دیم کاتو باش. ام کاتی توش باش. دیا تو خنکاری کی موسیقی ما مستعدی لی باب زنین. چه آلتی کل بشارتو بو چه آلت کل بشارتو؟ من آلتی گیتارم هال بشارتو با خواستی خوام که حزم دا گیتار بو. ایتر هاتم بو ام خلاش که ما مستعدل پشریش اما ناسی. ایتر او خریکم فیرم. کی هاو کارت لوی اونی بردام بی ل خولی موسیقی کنم. ما مستعدل و باکم. چی بخون کار کن تا دکا بینیم بینی مال تیپ که موسیقی تمرین تکر باشی ل تمرین چی باهاور کن تا دی و هیوا داری چیش بکی بود وارش من باهاور کن مالم که هر بردام بنوازم کورسانه اونش که براستی کورسی کی زور باشه و اما همون من اتوانی فر بینو هشت اش توانه فر بون من ما و هیوا دارم همون من ل دوایی فر ببینو با باشی ببین با جنره کی باش افست خان بینی من ل خلکه که موسیقی ل ایا خنکاری که بر تو زیر کیت لی ما مساعد لی باب زمتش آلتی کل بچاردو بچو آلت شال بچاردو حالا من وکو پیس گیتار ما بچاردو ل برای هیواد یعنی حزم آلتی گیتارا و پنج سال من لی ما مساعد لم و دو سال سایزرم ل آوا دو سالش گرانی ام سالش گیتار و هیوادارم سال کانی که شهر وابم هر بردوام بوازن یعنی من خلا کی هاو کاری و کمایش پنج سال تو الخلا كانوا وخن كاري مام سعادلي لخلي موسيقى لا مام سعادلي ودايك مو خوش كم شو بخن كاري كان طالي استعبيني كبيك وأني روج أنا بم كشجر ما تمرينا كان بيك والله وادارم هر بردامن تك موسيقى بيس تبج يعني روج أنا من ووقت خوي اشتكي باشيشة ربع روام هر بردامن